انجمنی پارسگی هولر لا کوبنوی اسی خویدا دز لکار کشنوی نوزات هادی لا اندامیتی انجمن پسند کردو لا شونی برزن محمد سوند یسی خوردو وک اندامی انجمن دز بکر بو دواتر لسریا داشت کی پیشنکای فراکسیونی پارتی بکویدنگ اندامنی انجمن انجمنی شروانیکن حال وشن راوا اور حفده من کوبنو من سازدا ماده کمان سی ماده بو یعنی کوبنو کان من یکم ماده او بو کاگنوزات دستی لکار چشو دبی لزیاتی لفراکسیونی خوان یه چند بیتن دنگ من لسه اویده که رازی بون انزومن که اگنوزاد دستی لکرچه شوا مده دوشمن او بو که برزان حتا زیگایوی لفراکسیونی خوان سویندی خورد او رو بو چون که بسنو کس بوین لدست ششانوی که اگنوزاد دبای یک زی پرک بکاتوا او رو سی انزومن توابو پسویت خوردنی که برزان کوی اندامان گشتین او مفهومه که نوسراوێک ئاراستەی پارێزگاری هەولێر بکەینی بۆ ئەوەی بتوانن ئەو ئەنجومەنە لە ئێستاوە چیتر دەست بەکار نەبن چونکە لە ساڵی 2001ەوە ئەنجومەنە دەست بەکار بووە ئێستاش پێم وابی ناشەرعیەک هەیە یعنی ناکرێ ئەنجومەنێک پاش 11-12 ساڵ هەڵبژێردراوبێ ئێستا مە پێمان باشە ئەنجومەنی شارەوانیەکان بە شێوازێکی تر پێک بێنین ئێمەش تەمەنا ئەکەین لە ئەنجومەنی پارێزگا بتوانین ئەنجومەنێکی شارەوانی کارە بۆ ئەوەی بتوانن خزمەت بە هاوڵاتیان بکەن هاوکات گفتوگۆ بۆ ڕێکەوتنی سەرۆک فراکسیۆنەکان لەسەر دابەشکردنی لێژنەکانی نێو ئەنجومەنی پارێزگا بەردەوامی هێو بەپێی زانیارییەکانیش کە دەستی پێیان کەوتون حەوت لێژنە یەکلایی بووەتەوە بە جۆرێک هەرێک لە لێژنەکانی ناوخۆ و دارایی بۆ پارتی و پەروەردە و پیشسازی بۆ یەکێتی و ئاوەدانکردنەوە بۆ گۆڕان و کشتوکاڵ بۆ مەسیحیەکان و شارەوانیش بۆ تورکمان سەرۆکی لیستی گۆڕانیش ڕای دەگەنێت گفتوگۆکان درێژە دەکێشێت تا ئەو کاتەی بە ویستی سەرجەملایانەکان سازان لەسەر لێژنەکان دەکرێت تاکو ئێستا حەفت لێژنەمان یەکلایی کردیتەوە بۆ فراکسیۆنە جیاوازەکان هەموو سەرۆک فراکسیۆنەکان کۆکن لەسەر ئەوەی کەوا بە زووترین کات لێژنەکان یەکلا بکەینەوە چونکە کاروباری ئەنجومەنی پارێزگا ڕاوەستایەوە لەسەر ئەو لێژنانە کە یەکلا کراوە و پێکهێنرا ئەو جە دەکەونە سەرکار و ماف و داواکاریەکانی خەلک دەتوانن جێبەجێ بکەن بە دواداچوونی خۆیان بکەن چاودێری دامدەستگەکانی حکومەت بکەن لە دابەشکردنی لێژنەکاندا ئەوەی لایەنەکان کۆکن لەسەری سازان و ڕێککەوتنێکی هاوبەشە بۆ یەکلاییکردنەوەی لێژنەکانی نێو ئەنجومەن هەر بۆیە زۆرێک لە نەرمی نواندن بە سەرجەم لیستەکانەوە دیارە بۆ گەیشتن با ڕێکەوتن و کارەکردنی لێژنەکان لوقمان عزیز کانالی ئاسمانی پێیام هەولێر